پارلمان داواکە تورکیا گەمارەکانی سەرفڕۆکەخانەی سلێمانی هەڵبگرێت. سەرۆکی لیژنەی گواستنەوە و پەیوەندیکردنی پارلمانی عێراق ڕایگەیاندووە فڕۆکەخانەی سلێمانی هیچ گرفتی تەکنیکی ویداری نییە. داوایشی کردووە تورکیا پێداچوونەوە با بڕیارەکانی سەبارەت بە فڕۆکەخانەی سلێمانی بکات. لە پارێزگای باسرا لیژنەی گواستنەوە و پەیوەندیەکانی پارلمانی عێراق لە گەڵ عەلی ڕازا کۆنای باڵیۆزی تورکیا لە عێراق و کنسوڵی تورکیا لە باسرە و شاندێکی باڵای وەزارەتی گواستنەوەی تورکیا کۆبوونەوە. لیژنەکە ئەنجومەنی نوێنەران داوان لە باڵیۆزی تورکیا لە عێراق کرد ئابلوقە لە سەر فڕۆکەخانەی سلێمانی هەڵبگرێت. کاروان یاروای چەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە سایتی ڕەسمی حیزبەکەی ڕاگەیاندووە. داوام کرد وەک دەستپێشخەری بۆ قۆناغی نوێی پەیوەندی لەگەڵ یەکێتی تورکیا ئابلوقەی سەر فڕۆکەخانەی سلێمانی لاببە کە زیاتر هاوڵاتیانی لێ زیانمەند. کاروان یاروەس و تووشێتی یەکێتی حیزبی سەرۆکمام جەلال ئەندازیاری ئاشتی و پەیوەندی دۆستانەی نێوان تورکیا و گەلی کوردستان بوو. زارا البچاری سەرۆکی لیژنەی گواستنەوە و پەیوەندی پەرلەمانی عێراقی ڕایگەیاندووە وەگەرکی لە مێنشینەمان بە دواداچوونمان کردووە فڕۆکەخانەی سلێمانی گرفتی تەکنیکی ویداری نییە و داوای کردووە تورکیا پێداچوونەوە با بڕیارەکانی سەبارەت بە فڕۆکەخانەی سلێمانی بکات.